سڵاوتان لێبێ قوتابیان خوێنکارانی ئازیز، لە ڤیدیۆیەکی نوێ بەوێ خۆشەویست دەگەینەوە بۆ باسکردنی ئەو ڕێنمایە تازانەی سەبارەت بە گواستنەوە و دابەزین لەلایەن وەزارەتی خوێندنی باڵای حکوومەتی هەرێمی کوردستانەوە دەرچووە. طبعا لەم ڤیدیۆیەدا لە بڕگەی یەکەم گواستنەوە لە نێوان زانکۆکانی هەرێمی کوردستان، لە خاڵی دووەم باسی گواستنەوە لە نێوان زانکۆکانی هەرێمەکەی. ئەڵبەتە چەند خاڵێکی تایە، ئەمانەوە هەر دانەیەکی بۆ ئەوی خۆشەویست باس بکەین و ڕوونکردنەوەی لەسەر بدەین ئەوەی پێویستی بە ڕوونکردنەوە بێت. هیوادارین تا کۆتایی ڤیدیۆ لەگەڵمان بن و خاڵ بە خاڵی ئەو ڕێنماییانە ببین و وردەکاریەکانی گوێتان لێبێ بۆ ئەوەی بە تەواوەتی لە کاتی گواستنەوەیە بەکاری بێنن. ئەگەر پرسیارێک یان تێبینیەک دروست بوو ئەو ئێمە لەگەڵتانین لە یوتیوب، لە ئینستاگرام، هەروەها لە تیکتۆک پرسیارەکانتان بنێرن، لە خزمەتتان بین لە کەناڵی ئاسۆی زانکۆوە. ئێستاش خاڵ بە خاڵ بۆ ئێوەی خۆشەویست باسەکەین، تا کۆتایی ڤیدیۆ لەگەڵمان بن. لە یەکەم خاڵ لە بڕگەی خاڵی دووەم باسی ئەوەکات کە گواستنەوە لە نێوان کۆلێژە هاوشێوەکان ئەکرێت، جا ساڵانە بێ، وەرزی بێت یاخود بۆڵۆنا بێت، هەر سیستمێکیان بێ کێشە نییە. بەڵام ئەگەر قوتابیەک خۆی لە ساڵانە یان وەرزی بخوێنێت بگوازرێتەوە بۆ بۆڵۆنا، ئەوە ئەگەڕێتەوە قۆناغی یەکەم، هیچ مەجالی تیا نییە و ئەگەڕێتەوە قۆناغی یەکەم. بەڵام بە پێچەوانەوە ئەگەر قوتابیەکە خۆی لە بۆڵۆنا بوو گواستنەوەی کرد بۆ زانکۆیەک کە ساڵانەیە یان وەرزیە، ئەو کاتە هیچ کێشەیەکی بۆ دروست نابێ و ئیشوکارەکان بەپێی مقاسەکردنێک کە پێویستە 70% یا با بڵێن دوو وانە لە وانەی ساڵانە یان چوار وانە لە وانەی وەرزی هاوشێوە بێت، ئەگەر لەوە زیاتر بێت ئەوە ئەبێت قۆناغێک بگەڕێتە دواوە کە لە خاڵەکانی داهاتوش وردتر باسی ئەو ڕێنماییە ئەکەین بۆ ئێوە خۆشەویست. لە خاڵی دووەمی گواستنەوەیە باسی ئەوەکات کە هەر قوتابیەک خوێنکارێک مافی خۆیەتی گواستنەوە بکە بۆ ئەو شوێنانەی کە نزیکە لە شوێنی نیشتەجێبوونیەوە. هەر لەبەر ئەمەش پێویستە چی بکات؟ پێویستە بەڵگەی نیشتەجێبوون واتە کارتی زانیاری لەگەڵ معاملاتەکەی بنێرێت. ئەوە یەکێکە لەو بابەتانەی کە لە گواستنەوەی زۆرجار پرسیارمان لەکەن چی پێویستە. کارتی نیشتیمانی زۆر زەرورەت نییە، بەڵام کارتی زانیاری زەرورەتە بۆی بیسەلمێنی کە تۆ خەڵکی ئەو سنوورەیت بۆ ئەوەی بتوانین گواستنەوەکەی بۆ بکەیت. و هەروەها بەڵگەکانیش ئەگەر لە داهاتوە لە خاڵی دووەم و سێما کە باسێکین بە وردتر ئەو کاتە ڕوونکردنەوەی زیاتر دەین ئینشاءاللە کە چی پێویستە. لە خاڵی دووەم بڕگەی ئەلفی باسی ئەوەکات هەر قوتابی خوێنکارێک پێویستە معدلی 70 یان بەسەرەوە بێت. ئەوە یەکەم خاڵە کە ئەتوانی بۆ گواستنەوە بەکاری بێنیت. ئەگەر نمرەکەت لە 70 بەسەرەوە بێت یان لە بۆڵۆنا 60 credit ت تەواو کردبێ و بە هەوڵی یەکەم معدلت سەروی 70 بێت، ئەوە ئەتوانی گواستنەوە بکەیت. لە خاڵی بە باسی ئەوەکات ئەو کەسانەی لە ڕێگەی بڕگەی وەفاتکردنی دایک یان باوک لە ئەسنای خوێندنە، ئەوە پێویستە وەفاتنامە و سوڕەت قەید هاوپێچ بکەن لەگەڵ داواکاریەکەیانە. ئەگەر هاتوو مردنەکە لە ساڵانی خوێندن نەبوو، ئەوە قوتابی ئەتوانێت هەر خۆی نەقڵ بکات، بەڵام 50% پارەی پاڕالێلی لێ وەرەگیرێت. واتە ئەگەر قسمەکە ملیۆنێک وەربگرێت، ئەوە تۆ ئەبێ 500 هزار بدەیت. ئەمە لە کاتێکایە کە تۆ خۆت بە زانکۆلاین نەقل کردووە، واتە ئەگە زانکۆلاین بی ئەو کاتە 50% پارەی پاڕالێلت لێ وەرەگرن. لە خاڵی جیم باسی ئەوەکات کە بە ڕێگەی هاوسەرگیری ئەگەر کوڕ بێ یا کچ بێ هاوسەرگیری کردبێت، ئەوە عەقد زەواجەکەی دێنێت، هەروەها سوڕەت قەیدیش بۆ ئەوەی دڵنیا بێتەوە کە ئەمە بەڵگەکان ڕەسمین. لە حاڵەتێکە ئەگەر هەر فێڵ و ئەو بابەتانە کرابوو یان زانکۆکە قەناعەتی وابوو کە ئەم بەڵگەنامانە ناڕەسمین یان تەزویرێکی تایە، ئەتوانێت داوای سەحە سدور بکات و ئەمە بە هەمان شێوەیە بۆ تەلاق کە تەنها ئافرەتان ئەگرێتەوە، ئەتوانن پێشکەشی بکەن کە با بڵێن بۆ ئەوەی گواستنەوەکە بکەن لە حاڵەتێکا گەر تەلاق ڕووی دابێت. ئەم دوو حاڵەتەش بە هەمان شێوە ئەگەر لە ئەسنای ساڵانی خوێندن نەبوو بێت، ئەتوانی بە 50% پاڕالێل کاتێک کە خۆت زانکۆلاینیت گواستنەوەکە بکەیتەوە. لە خاڵی دال باسی ئەوەکە قوتابی خوێنکار، ئەمە تەنها بۆ ڕەگەزی مێینەیە، ئەگەر منداڵبوون هەبێت ئەوە ئەبێ بە بەڵگەی ڕەسمی بەیان ولادە و ئەو بابەتانە پێشکەش بکات و با بڵێین. بیکاتە بەڵگەی ڕەسمی کە ئەمانە لەبەر خاتر ئەمەیە ئەوێ گواستنەوەکە بکات. لە حاڵەتێکە ئەمیش بە هەمان شێوە ئەگەر مناڵبوونەکە لە ئەسنای خوێندن نەبوو ئەوە ئەتوانێت گواستنەوەکە بکات بە 50% parallell. لە خاڵی هە ڕوونکردنەوەیەکە بۆ سێ خاڵەکەی پێشووتر کە خاڵەکانی با و جیم و دالن، ئەڵێت لە حاڵەتێکا ئەگەر وتمان ئەوە گەر زانکۆلاین بوو 50% parallel وەرەگرێ، ئەی ئەگەر خۆی تەڵەبەکە parallel بوو 25% دێتە سەر پارەی parallel ی. ئێمە وەکو نمونە باسی ئەومان کردمان ئەگەر قسمەکە ملیۆنێک بێت ئەبێ 500 هەزار بدەیت، بەڵام لە حاڵەتێکا کە خۆت parallel بیت ئەبێ ملیۆنێک و 250 هەزار بدەیت، واتە 25% یش دێتە سەر پارەی خوێندنەکەت. لە خاڵی واو بڕگەیەکە بۆ کوڕ و کچی شەهید و ئەنفالکراوان، ئەوانیش ئەتوانن ئەم بڕگەیە بەکار بێنن، بەڵام بەو مەرجەی پشتگیرییەک لە وەزارەتی شەهیدانەوە بێنن، شەهید و ئەنفالکراوان، و لە بەڕێوبەری گشتی کەمتر نەبێ ئەوەی کە تەوقیعی لەسەری کردووە، واتە بەڕێوبەری بەشێک یان شوێنێک نەبێ، بەڵکو بەڕێوبەری گشتی شوێنەکە بێت تەوقیعی لەسەر کردبێ، پشتگیری کردبێ کە ئەم بەڕێزانە بە شێوەیەکی یاسایی سەلمێنراوە کە کەسوکاری ئەنفال یا شەهیدن. خاڵی زا بریتییە لەوەی ئەگەر دایک و باوکی قوتابیەکە هەڵگری بڕوانامەی ماستەر و باڵاتر بن و پلەی زانستیان هەبێت یان فەرمانبەر بن لە وەزارەتی خوێندنی باڵا یا لە هەر مەنزومەیەک یا با بڵێن هەر بەڕێوەبەرایەتیەکی خوێندنی باڵا بن زۆر ئاساییە ئەتوانن ئەوانیش بۆ کوڕ و کچەکانیان گواستنەوە بکەن بەو مەرجەی ئەو فەرمانبەرە 15 ساڵ کەمتر نەبێ خزمەتکردنی لە وەزارەتی خوێندنی باڵایە. لە خاڵی ح کە کۆتا خاڵە لە خاڵی دووەمە کە باسێکە و بڕگەکانمان پێ ئەناسێنێت، هەر قوتابی و خوێنکارێک پێشتر ساڵانی پێشوو میوانداری بۆ کرابێت، تایبەتی ئەوانەی کە بۆڵۆنان و لە زانکۆیەکی ئیعتیادیە میوانداریان بۆ کراوە، ڕاستەوخۆ بۆیان ئەکرێ بە گواستنەوە، لەبەرئەوەی جیاوازی credit و نمرە و ئەو بابەتانە دروستە بێ، بۆیە ڕاستەوخۆ گواستنەوەکەیان بۆ میواندارەکەیان بۆ ئەکرێ بە گواستنەوە بۆ ئەوەی کێشەی دەرەجە و ئەو بابەتانەیان بۆ دروست نەبێت. ئەوانەی کە پێشتر لە خاڵی دووەما باسمان کرد لە ئەلف هەتا حا بریتی بوو لەو بڕگانەی کە ئەتوانین بەکاری بێنین. یەک دوو بڕگەی دیکەش ماوە کە لە داهاتووی ڤیدیۆکەمان ئینشەڵا بۆتان باسەکەین ئەویش چاوەڕوانی بن. خاڵی سێیەم باسی ئەو کۆلێژە پزیشکیانەکە کە سیستمی integration بەکاردێنن گواستنەوەیان تیا ئەنجام ئەدرێت لە هەموو قۆناغەکاندا بە پێی مەرجەکانی گواستنەوە کە لە پێشتر باسمان کردبوو و ئەگەر قوتابی خوێندکار ساڵی دووەمی بێت لەو قۆناغە واتە لە قۆناغی یەکەم مابێتەوە یان لە قۆناغی دووەم ساڵێک مابێتەوە ئەوە ئەو کاتە گواستنەوەکە بە خوێندنی parallel دەبێت بەو مەرجەی با بڵێن کۆنمرەکەی وەرگیرابێت لە ساڵی وەرگرتن بە پێی ئەو نووسراوەی کە لە خاڵەکەیان نووسراوە. خاڵی چوارەم باسی ئەوە کات کە قوتابیان لە دەوامی بەیانیان ئەتوانن بە دەوامی ئێواران گواستنەوە بکەن بەو مەرجەی لە هەمان پسپۆڕی خۆی بێت و و هەروەها هەردوولا ڕازی بن واتە کۆلێژی یەکەم و کۆلێژی دووەمیش کە ئەیەوێ بۆی بڕات موافقەی لەسەر بکەن لەسەر کرێی خوێندن و ئەو بابەتانەش ڕێکەوتنەکان بکرێت ئەوە گواستنەوەکەی بۆ ئەکرێت. لە خاڵی پێنجەم باسی ئەوە کات هیچ قوتابی خوێنکارێک لە زانکۆ و پەیمانگە ئەهلیەکان ناتوانن گواستنەوە بکەن بۆ زانکۆ و پەیمانگە حکومیەکان. لە خاڵی شەشەم باسی ئەوە کات هیچ قوتابیەک خوێنکارێک لە دەوامی ئێواران ناتوانێت بێتەوە دەوامی بەیانیان چونکە هەموومان ئەزانین زۆربەی کاتەکان و هەموو کاتەکان زیاتر کۆنمرەی ئێواران کەمترە لە کۆنمرەی بەیانیان. لە خاڵی حەوتەم باسی ئەو ڕیزبەندیە ئەکات کە قوتابی خوێنکار گواستنەوەکەی پیا تێپەڕەبێت سەرەتا بەشەکەی دوایی تۆماری کۆلێژەکەی تۆماری گشتی بۆ تۆماری گشتی زانکۆی بەرامبەر و بەو شێوازە هەتا ئەگاتە وەزارەت. لە خاڵی هەشتەم باسی ئەو بەرابەرکردناکە کە وەکو پێش ئێستا باسمان کرد واتە کاتێک قوتابیەک گواستنەوە ئەکات لیژنەیەکی زانستی دانیشن مەقاسە یان بەرامبەرکردن ئەکەن وەکو باسمان کرد لە سیستمی ساڵانەکان و یان بۆڵۆنا ئەوانە ئەبێت ڕێکخستنێک دروست بکرێت ئەگەر وانەی داواکراو لە دوو وانەی وەرزی ساڵانە یاخود چوار وانەی وەرزی زیاتر بوو ئەوە قوتابی ئەبێ قۆناغێک بگەڕێتە دواوە. لە خاڵی نۆیەم باسی ئەو ڕێژەیە ئەکات کە قوتابیان ئەتوانن گواستنەوەکان بکەن لە 20% و گواستنەوەش 10% ئەکرێت. واتە یعنی ئەوە ڕێژەیەکە دانراوە بۆ هەر بەشێک ئەتوانێت ئەوەندە تەڵەبەیە بنێرێت ینی گواستنەوەیان بۆ بکات یاخود وەریان بگرێت. لەبەرەوە دەبێ قسمەکان بەپێی ئەوە ئەگەر داواکاری لەو قیاسە زیاتر بوو ئەو کاتە بەشەکە چیەکات هەموو ناوەکان وەرەگرێت ئەمجا بەپێی ئاماریانی چۆن ئەڵێ بەپێی ڕێگایەکی بۆ دانات عدالەتێک دروست دەکات بۆ ئەوەی بتوانێت جا بەپێی دەرەجە بێ بەپێی ئەقدەمیەتی پێشکەشکردنەکە بێت ئەوە قسمەکە خۆی قەراری لەسەرەدا و ئەو ڕێژە تەڵەبەیە چ نەقل بکرێت چ وەربگیرێت بڕیاری لەسەر ئەدات. لە خاڵی دەیەم باسی ئەوە کات کە گواستنەوەکان حتمما لە نێوان سیستمە هاوشێوەکانە بێک و زانکۆلاین بۆ زانکۆلاین parallel بۆ parallel ئێواران بۆ ئێواران. لە خاڵی یانزەیە باسی ئەوە کات کە لە ڕێگەی لیژنەی پزیشکیەوە کاتێک قوتابیەک ئەیەوێت گواستنەوە بکات با بڵێن لە ڕێگەی لیژنەی پزیشکیەوە ئەیکاوە پێش هەموو شتێک و ڕەزامەندی هەردوو لایەنی پەیوەندیداری پێویستە هەم لایەنی ئەوەی کە قوتابەکەی لێ هەم ئەو لایەنەی بەرامبەری کە بۆی ئەچێت و لیژنەی پزیشکیش ئەبێ بڕیاری لەسەر بدات کە لە هەر شارێک و لە هەر پارێزگایەکە بنکەیەک دانراوە بۆ بینینی حاڵەتەکان تەنها جیاکاری لێرەیە ئەوەیە کە ئەو کەسانەی بە حاڵەتی دەرونی ئەیکەن ئەبێت ساڵێک لە زانکۆیەکەی خۆیان بۆیان بکرێت بە ئیجازە تا حاڵی دەرونیان باشە بێتەوە ئەمجا لە پاش ئەوە نەقڵەکەیان بۆ ئەکرێت. ئەمەش خشتەیەکە کە شوێنەکانی لیژنەی پزیشکی دەستنیشان ئەکات بۆ هەر پارێزگایەک و بۆ هەر شوێنێک کە پێویستە سەردانی بکات. لە خاڵی سیانزە باسی ئەوە کات ئەو قوتابی خوێندکارانەی کە گواستنەوەیان بۆ کرێ ئەبێ لە ڕێگەی ناوەندی وەرگرتنەوە وەرگیرابێتن. لە کۆتا خاڵدا کە ئەمانەوێ باسی بکەین بریتییە لەوەی کە فەرمانی گواستنەوەی قوتابیان خوێندکاران بە واژووی سەرۆکی زانکۆکانە بێت و بەپێی پەیوەندی گواستنەوەکەشە بێت. تەبعەن ئەم ساڵەکە یەک دوو خاڵ زیاد کراوە بۆ یارمەتیدانی تەڵەبەیە هەرچەندێک کەمێک پارەی خراوەتە سەر و ئەو بابەتانە بەڵام ئەتوانم بڵێم یارمەتیدەرێکە بۆ قوتابیان و خوێنکاران بۆی بتوان لە گواستنەوە بەکاری بێنن کە لە خاڵی حوتەم لە بڕگەی یەکەمە خاڵی حوتەم باسی کردووە گواستنەوەی بێمەرج بە شێوەی خوێندنی parallel. لە خاڵی یەکەم خوێندکارانی قوتابی خوێندکاری وەرگیراو لە ساڵی یەکەمی خوێندن ساڵی وەرگرتن بە هیچ شێوەیەک مافی گواستنەوەی واتە لە مەرحەلەیەکە بە هیچ شێوەیەک گواستنەوەت بۆ ناکرێت. لە خاڵی دووەم دەرفەتی گواستنەوە بۆ ئەو قوتابی خوێندکارانی بە شێوەی گشتی وەرگیراون لە ساڵی یەکەمی خوێندن واتە ساڵی وەرگرتنیان لە کۆلێژ و پەیمانگەی هاوشێوەدا بەدەر لە ڕێنماییەکانی گواستنەوە واتە ئەو ڕێنمانەی گواستنەوە هیچی نایگرێتەوە بەڵام چی لێکەن ئەگەر زانکۆلاین بێت بە پەنجای کرێی خوێندن بۆ ئەو چەند ساڵەی کە ماوێتی گواستنەوەکەی بۆ ئەکەن واتە تۆ هیچ ڕێنماییەکت نییە دێن 150 پارەی parallel لێسەن و بەدەر لە ڕێنمایەکان گواستنەوەکەت بۆ ئەکەن. لە خاڵی سێم باسی ئەوە کات ئەو خوێنکارانەی ئەو قوتابیانەی خۆیان لە ئەسڵا لە بنچینەدا parallel ن ئەو کات بە هەمان شێوە سوود لەم بابەتە وەرەگرن بەدەر لە ڕێنمایەکان گواستنەوەکەیان بۆکەن بەڵام سەتا پەنجای دەچێتە سەر کرێ خوێندنەکەی بۆ سەرجەم قۆناغەکانی کە ماوێتی واتە گە ساڵێکی مابێت سەتا 50 دێتە سەری ئەگەر سێ ساڵیشی مابێت یان دوو ساڵی مابێت ئەوە هەر سەتا پەنجاکە دێتە سەری واتە ئەگەر تۆ لە کاتی زانکۆلاینەکەیە بەشەکە ملیۆنێک بێ 500 هزار دێ بەڵام کاتێک کاتێک کە تۆ بە parallel ی لە بنچینەدا ملیۆنێکە دەیت ئەبێ ملیۆنێک و 500 هزار بدەیت بەڵام ئەم حاڵەتە بۆ چییە؟ هیچ ڕێنماییەک بەڕێزت ناگرێتەوە وەکو یارمەتیەک ئەم خاڵەیان زیاد کردووە. لە بڕگەی دووەم کە تایبەتە بە دابەزینی قوتابیان و خوێندکاران، خاڵی یەکەم باسی دابەزینی ئاسایی قوتابیان خوێندکارانەکە واتە بەبێ parallel بێ. لە خاڵی یەکەمە باسی ئەوە کات کە بنەمای ئەنجامدانی دابەزینی خوێندن بریتیە لە چی کۆنمرەی قوتابی خوێندکار واتە ئەو قوتابیە لە چ ساڵێکا وەرگیراوە ئەو بەشەی داوای کردووە لەو ساڵە چەندی وەرگرتووە ئایا ئەگونجێت لەگەڵ کۆنمرەکەی ئەگەر گونجا ئەو کاتە دابەزینی خۆی ئەکات واتە گرنگترین شت لە دابەزین گونجانی کۆنمرەی قوتابی خوێنکارە لەگەڵ ئەو بەشەی کە داوایەکە لە ساڵی وەرگرتنی خۆیە. خاڵی دووەمە باسی ئەوە کات کە هەر قوتابی خوێنکارێک ئەگەر بەپێی ڕێنمایەکان و دەرەجەکەی وەرگیرابێت لەو بەشەی کە داوای دابەزاندنی بۆ ئەکات ئەوا بەپێی ئەم مافی دابەزینی خوێندنیان ئەبێ لەم حاڵەتانەی خوارەوە. حاڵەتەکان بریتییە لە یەکەم. لە قۆناغی یەکەمدا ساڵی یەکەمی خوێندنی بێت و مامەڵەی پاڵاوتنی تەواو کردبێ، واتە ئەگەر ساڵی یەکەمیشی بێ، ئێمە لە گواستنەوە باسمان کردمان ساڵی یەکەم گواستنەوە بە هیچ شێوەیەک نییە، بەڵام دابەزین جیاوازە لەگەڵ ئەوە. ئەگەر ساڵی یەکەمیشت بێت ئەتوانی دابەزاندن بکەی، بەڵام بەو مەرجەی ناوت لە چ بەشێک هاتۆتەوە، لەوێ خۆت بکەی بە قوتابی، بەڵگەی تەواوت پێشکەش کردبێت ئەو پێداویستیانەی کە هەیە تۆ بە ڕەسمی بوویتە قوتابی ئەوێ ئەنجا لەوێوە داوای دابەزاندن بکەی. لە حاڵەتی با ئەگەر لە قۆناغی یەکەمدا مابێتەوە یان خوێندنی دواخستبێ واتە لە قۆناغ یەکەم کەوتبێت یا دواخستنی هەبێت بەڵام مەرجە لە یەک ساڵ زیاتر نەمابێتەوە واتە یەک ساڵ مابێتەوە ئەو کاتە بۆ زانکۆیەکی نزیک لە شوێنی نیشتەجێبوونەکەی خۆی خۆی نەقڵەکاتەوە و لەگەڵ هەژمارکردنی ئەوەی کە ئەو قوتابیە ساڵێک کەوتووە یان دوای خستووە. لە حاڵەتی جیم دەرچووبێ لە قۆناغی یەکەم بۆ قۆناغی دووەم بە مەرجێک ساڵی کەوتن و دواخستنی نەبێت باشە و لە هەردوو قۆناغی یەکەم و دووەم نەدواخستنی هەبێ نەکەوتنی هەبێ لەگەڵ هەژمارکردنی ئەو ساڵە لە میچی خوێندن. حاڵەتی دال لە خوێندنی ئێواران بۆ هەر بەشێکی تر لە خوێندنی ئێواران یاخود بەیانیان بە مەرجێک دوو ساڵ بەسەر دەرچوونی لە ئامادەیی تێپەڕ نەبووبێت. واتە کەسێک لە خوێندنی ئێوارانە تەنازولەکا بۆ بەیانیان یان بۆ خوێندنێکی تری ئێواران زۆر ئاساییە ئەتوانێت بەو مەرجەی پۆلی دوانزەی دوو ساڵ تێپەڕ نەبووبێ بەسەریا واتە ئەمساڵ قۆناغی بڵێن خوێندنی پۆلی دوانزەی تەواو کردو چۆتە کۆلێژ ئەوە ساڵێک و ساڵی داهاتوش ئەمە دوو ساڵ لە ساڵی سێمە ناتوانێت بیکات واتە نابێت لە دوو ساڵ زیاتر تێپەڕی بێت بەسەر دەرچوونی لە پۆلی 12. خاڵی سێمی دابەزین باسی ئەوەکات ئەو کۆلێژ و بەشانەی کە مقابەلەیان هەیە بۆ نمونە وەرزش، هونەرە جوانەکان ئەوانە ناتوانی دابەزینی بۆ بکەیت. لە خاڵی چوارەم باسی ئەوەکا سەتا بیستی بەشەکە زیاتر ناتوانێ بڕوا و 10% زیاتر وەرناگرێت یانی بۆ نمونە ئەگەر 100 تەڵەبەی هەبێ 20 تەڵەبە ئەتوانێت بڕوات 10 تەڵەبەش ئەتوانێت وەربگرێت یانی نەک حەقی بەسەر بیستەکەوە نییە. یانی 10 تەڵەبە ئەتوانێ وەربگرێ 20 تەڵەبەش ئەتوانێ نەقل کات باشە یانی لەو حاڵەتانەیە ئاگادار بن ئەی ئەگەر لەم ژمارەیە زیاتر بوو چیەکات مامەڵەکان کۆکرێتەوە و بە پێی پێشبڕکێ لە یەک پرۆسەیە بە هەر هەمویان معاملاتەکانیان بۆ جێبەجێ کرێت بەو مەرجەی پێشبڕکێکە لەوانەیە بە دەرەجە حساب بکرێت لەوانەیە بە ئەقدەمیەتی تەقدیمکردنەکە حساب بکرێت بە هەر شێوازێک بێت. ئەوان پرۆسەیەکی بۆ رێکەخەن و تەڵەبەکان وەرەگرن. لە خاڵی دووەمی بڕگەی دووەم باسی دابەزینی خوێندنی قوتابیان خوێندکاران بە شێوەی خوێندنی parallel لەو حاڵەتەیە چی بکەین کاتێک کە بە parallel ە ئەوەی پێشتر باسمان کرد زانکۆلاین بوو ئێستا باسی parallel ەکات لە خاڵی یەکەم بنەمای ئەنجامدانی دابەزینی خوێندن وەکو وتمان بریتییە لە نمرەی قوتابی بە کەمترین کۆنمرەی وەرگیراو لە بەشی داواکراو یانی وەکو هەمان خاڵی یەکەمی زانکۆلاینە هیچ فەرقێکی نییە. لە خاڵی دووەم باسی ئەوەکات ئەگەر قوتابیەک دوو ساڵ یاخود زیاتر تێپەڕ ببێت لە قۆناغی یەکەم یاخود دووەمدا بن دوو ساڵ تێپەڕی بێت لە قۆناغی واتە لە قۆناغی یەکەم ساڵێک ماوەتەوە ئەمجا چۆتە قۆناغی دووەم یان لە قۆناغی دووەم ساڵێک ماوەتەوە بە هەر حاڵ لە کۆی گشتی ئەمانەیە ئەگەر دوو ساڵ یاخود زیاتر بەسەر وەرگرتنیان لە بەشەکە تێپەڕ بووبێت ئەوا لەم حاڵەتەیە ئەگە بە خوێندنی گشتی بێت واتە بە زانکۆلاین بێت سەتا پەنجای پارەی parallel ی لێ وەرەگرن بەڵام ئەگەر بۆ parallel بیکا دابەزاندنەکە ئەوە سەتا سەتی parallel ەکەی لێ سەن و هیچ مشکلەی نییە و پارەی ئیعتیادی وەرەگرێت. لە خاڵی سێمە باسی ئەوە کات ئەو خوێندکارانەی ئەو ڕێژە خوێندنەی کە لە بەشی یەکەم لێیان وەردەگیرێت داشکاندنی هەمان ڕێژەی بۆ دەکرێت لە بەشی دووەم. ئەگەر لە بنەڕەتدا خوێندنەکەی parallel یاخود ئێواران بێت، ئەم داشکاندنەش تەنها بۆ ساڵی یەکەم دەبێت کە دابەزینی خوێندنی تیا ئەنجام ئەدات. خاڵی چوارەم، ئەگەر بەهۆی دابەزینەوە نەیتوانی خوێندنەکەی لە میچی خوێندندا تەواو بکات، ئەوا ساڵانی زیاد لە میچ بە تەواوی کرێی خوێندن دەبێت. واتە قوتابیەکە ئەگەر بە 50% parallel هاتبوو، بەڵام بۆ نمونە ئەبێ بە چوار ساڵ خوێندنەکەی تەواو کات، ئەوە میچی خوێندنەکەیەتی، بەڵام ئەم قوتابیە یان شەش ساڵ تەواوی کات، ئەم تەواوی نەکرد، ئەو کاتە چی بۆ دروست دەبێت؟ ئەو کاتە ئەبێتە تەواوی کرێی خوێندن واتە سەتا پەنجاکە ئەگۆڕێ بۆ سەتا 100. خاڵی پێنجەم. ئەو قوتابیانەی هەڵوەشاندنەوەی وەرگرتنیان کردووە، واتە لە بەشێک وەرگیراوە بەڵام وتێتی من نامەوێ و سەحبی دۆسیەی کردووە، یان فەسڵ کراون، تەرقین قەید کراون، باشە یانی 2 ساڵ یان زیاتر بەسەر وەرگرتنیان تێپەڕیوە، ئەوانە لە قۆناغی یەکەم و دووەم مافی دابەزینی خوێندنیان دەبێت بە شێوەی خوێندنی parallel بە تەواوی کرێی خوێندن، واتە دەبێت تەواوی پارەکە بدەن. بە هیوای ئەوەی ڕوونکردنەوەیەکی باشمان دابێت، بە تەواوەتی لێی تێگەیشتبێتن، شتەکان ڕوون بێ لەلاتان بۆ ئەوەی بتوانن لە کاتی پڕکردنەوەی فۆرمەکان کە ئیشاڵا لە ڤیدیۆیەکی تایبەتە شێوازی پڕکردنەوەی فۆرمەکەش بۆ ئەوی خۆشەویست باسەکەین بەو شێوازە ئیشاڵا بەم ڤیدیۆیە و بە ڤیدیۆی داهاتوو بتوانن سوودی لێ ببین و بە شێوازێکی جوان لە خاڵەکان تێبگەن و فۆرمەکەتان پڕکەنەوە بەبێ کێشە. بە هیوای سەرکەوتنتان لە یادتان نەچێ لە یوتیوب و لە ئینستاگرام و لە تیکتۆک لە خزمەتتاناین ئەگەر ناڕوونیەک یا بابەتێک یا پرسیاری زیاتر هەبوو ئەوە لەوێوە ئاراستەمان بکەن بە خۆشحاڵێوە ئەوەنەی کاتمان هەبێ ئینشاڵا وەڵامتان ئەدەینەوە.